سیاستێکی تازە هەیە بەرامبەر بە هەرێمی کوردستان و لە هەرێمی کوردستانیش دیسان بەرامبەر بە بەغدا. بۆیە ئەو کەسانی کە دەیانەوێت وا بیر بکەنەوە کە لەوانەیە یان احتیمالی ئەوە دادنێن کە دیسان بڕینی قوتی خەڵکی کوردستان لە بەغداوە دەست پێ بکا یان بڕینی موچە دەست پێ بکە، ئەمە لەوانەیە ئەو کەسانە بن کەوا کەوتبنێتە جەر کاریگەری ئەوانەوە و نابێ ئاوا بیر بکرێتەوە. فەلەبەر ئەوە بەڕاستی ئێمە چۆن لە یاسای بودجەی گشتی عێراقدا بۆ ساڵ 2019 توانیمان موچەی فەرمانبەران و پێشمەرگە لە ململانێ سیاسیەکانی عێراقی دەربێنین، بە هەمان شێوە پێویستە لە کوردستانیشدا ئەو مەسەلەیە لە ململانێ سیاسیەکان دەربچێ. بۆیە ئەگەر گرژێکی سیاسی لە کوردستان خوانەخواسە ڕووبدا، نابێ ئەمە بێتە هۆی ئەوەی کە خەڵکی بخەنە دڵڕاوچێوە و ئەم دڵخۆشیی کە داومانە بە خەڵک و خەڵک ئێستا هەستی پێدەکا لە نەمانی پاشەکەوتی موچە لە ئەوە سێ مانگە بڕەپاری تەواو لە بەغداوە دێ بۆ هەرمی کوردستان گومان بخەنە ئەوە و خەڵک بخەنە دڵڕاوچێەوە. بۆیە من لێرەوە وەکو جێگری سەرۆکی پەرلەمانی عێراق خەڵک دڵنیا دەکەمەوە و جەماوەری خەڵکی کوردستان دڵنیا دەکەمەوە کە موچە چۆن بۆ هەموو شارەکانی عێراق دەچێ. جوێتان لێبوو کە دوێنێ وەزیری دارایی عێراقی فیدرال گوتی موچە استحقاقێکی دەستوورییە بۆ هەموو پارێزگاکانی عێراق، بۆ هەموو هاون نیشتمانیانی عێراقی. چۆن بۆ شارەکانی عێراق دەچێ؟ ئاوە بۆ شارەکانی هەرێمی کوردستانیش دێ. و ئەگەر ئەوە وابایە، ئەگەر ڕادەست نەکردنی نەوت ببوایە هۆکارێک بۆ نەدانی موچەی فەرمانبەران، سێ مانگە خۆ نەوت ڕادەست نەکراوە، دەبایە ئێستا حکوومەتی هەرێم ئەو سێ مانگە پارەی ڕەوانە نەکردبایە. بەڵام ڕەوانە نەکردنی نەوتیش دیسان ئەمە کێشەیەک نابێ. لەبەر ئەوە ئەمە چەند جاری دیکەش باسمان کردووە لە پرۆژە یاسای لە یاسای بودجەی عێراقیدا ئەمە جێگیر کراوە. ئەگەر هەرێم نەوتیش ڕادەست نەکا، ئەو کات بەقەد پارەی نەوتەکە لە بودجەی گشتەکە دەبڕێ، بەڵام باقیەکە دەدرێ بە هەرێمی کوردستان. ئەو باقیەکە دەدرێ، ئەمە دەکاتە شایستەی فەرمانبەران و پێشمەرگا. دادگا سەبارەت بەوەی کە ئەو دڵنیای ئێوە دەیدێن، ئەو دڵنیای تەنها لە جیهەتی باڵێنانە کوردەکانن لە پەرلەمانی عێراقی خۆت نا دڵنیایەکی عێراقیە. لەبەر ئەوە ئەمە یاسایە، ئەمە یاسایە و یاسای عێراقیە و لە مەحکەمەی فیدرالی شکایەتی دەکرێت ئەگەر هاتوو ئەو یاسایە جێبەجێ نەکرا.